خۆشەویستی خاک و نیشتیمان بۆ هەر تاکێکی کۆمەڵگا ئیلهامێکە لە هەست و ناخی هەموواندا بوونی هەیە، بەڵام لە یەکێکمانەوە بۆ یەکێکی تر پلەکەی جیاوازە. ئەم هەستە لە حزوری کەسایەتیەکی وەک عادل موراد لە لوتکەی گەشەسەندندایە. ئەم ماندوونەناسە لە تەمەنێکی زۆر کەمەوە شانی داوەتە بەر ئەم بارە قورسە و بێشک زەمەنیش ئەو شەهادەتەی بۆ دەدات کە هیچ درێغییەکی لە ئەم ئەرکەیدا نەکردووە. عادل موراد لە بنەماڵەیەکی کوردی فەیلی لە شاری بەغداد لە یانزەی دوانزەی 1949 لە شاری بەغدا لە دایک بووە و لە کوردە فەیلییەکانی ئەو شارەیە. باوک و باپیرانیشی زیاتر سەرقاڵی کاسبی و ئیشکردن و بازرگانی بوون. عادل موراد خوشکێک و برایەکی هەبوو، ئەو کوڕی دووەمی خانەوادەکەی بوو. منداڵێکی یاخی بوو، هەر لە سەرەتاوە خەریکی ئیشی ڕێکخراوەیی بوو لەگەڵ یەکێتیی قوتابیانی کوردستان. عادل موراد لە یەکێ لە قوتابخانەکانی کوردانی فەیلی دەرسی خوێند، لە قوتابخانەش هەر بە کوردی قسەیان دەکرد، بەڵام بە عەرەبی دەیانخوێند. لە قوتابخانەی ناوەندیش نمرەیەکی باشی هێنا. لە بەغدا ئامادەییەک هەبوو بە ناوی الاعدادیە المرکزیە، ئەو ئامادەیە خوێندکارە یەکەمەکانی عێراقی وەردەگرت. ئەم لەوێ وەرگیرا و ئاشنای ژمارەیەک کەسایەتی کوردی بوو. دواتر لەوێ دەستی کرد بە ئیشوکاری حزبایەتی و کوردایەتی. عادل موراد لە نهایەتی شەستەکانا من هەمیشە ناویم ئەبیست نەک هەر من دەیان کەس وەکو من ئەگەر زیاتریش بە سەدان کەس هەبێ بەڵام چونکە ئەو کاتە ڕێکخستنەکانمان نهێنی بوو دەیان کەس وەکو من تامەزرۆ ئەوەیان بوو کەی عادل مراد ببینن بەڵام لەبەرئەوە عادل مراد لە نهایەتی شەستەکانە چوبوو ببووە پێشمەرگە ئەو کاتە شۆڕشی ئەیلول بوو و کولیەی بەجێ هێشت بوو جا بزانە گەنجێک لاوێک لە تەمەنی گەنجایەتی کولیەش بەجی بێڵێ بچی بۆ پێشمەرگایەتی. گەنجێکی لێهاتوو، چالاک، زۆر سەریح قسەی دەکرد، دیارە هێشتا ئێمە هەموومان لەو مەرحەلەی گەنجایەتی هەریەکە بە شێوەیەک جۆری بیرکردنەوەی هەیە، بەڵام جۆری بیرکردنەوەی کاک عادیل کە دیم نارەزایی هەبوو دەربارەی هەندێ ئەو وەزعانەی کە هەبوون لە کوردستان، بەڵام لە هەمان کاتیشدا ئەویش و منیش هەموو لەو حەرەکە گشتیە بووین کە هەبوو هی کوردستان. ئەوکاتە کوردانی فەیلی کێشەی پێنەدانی ڕەگەزنامەی عێراقییان هەبوو، عادل موراد نمرەی کۆلێژی پزیشکی موسڵی هێنابوو، ئەوکاتە وەکو سیستەمی قبوڵ مەرکەزی نەبوو، بەڵکو حەزت لە چی کۆلێژێک بوایە دەچوویت بۆ کۆلێجەکە و هەڵت دەبژارد. ئەم چوو بۆ موسڵ بۆ کۆلێژی پزیشکی، ئەوانەی دەرەجەیان لەم کەمتر بوو وەرگیران. عەمیدی کۆلێژەکە پیاوێکی عەرەبی قەومی دوای تەماشاکردنی فایلەکەی پێی وت، وەڵڵا جوانە. کوردی فەیلی دەیەوێ ببێ بە دکتۆر لای من. بڕۆ دەرەوە. لە ساڵی 1966 لە ڕێگەی خزمێکی خۆیەوە بە ناوی دکتۆر سەباح چووە کۆلێژی پەروەردە. ئەوکاتە کۆلێژی پەروەردە یەکێک بوو لە کۆلێژە موهیمەکانی زانکۆ و خواستی زۆر لەسەر بوو، چونکە دامەزراندنی مسۆگەر بوو. تا ساڵی 1969 بەردەوام بوو. قۆناغەکانی بە باشی بڕی بە پلەی باش، بەڵام هەندێک کێشەی لە کاتی تەواوکردنی زانکۆ بۆ دروست بوو. مامی عادل موراد شیوعی بوو، لە خۆپیشاندانەکانی بزووتنەوەی تشرینی ساڵی 1952 شەهید کرا. لە یەکی یەکی 1974 باوکیشی بە گولەی هێزەکانی بەعس شەهید کرا، کە لەو کاتەدا پارتی خەریک بوو لەگەڵ بەعس تێکدەچوو، هەڕەشەیان لە عادل موراد کرد و پێیان وت دەبێ هاوکاریان بکات و نابێ بچێ بۆ ناو شۆڕش. ئەوکاتە ئەو جێگری سەرۆکی یەکێتی قوتابیانی عێراق بوو. وەڵامی دایەوە و زۆر بە ڕوونی، هاوکاری ئێوەی چی؟ من بەشێکم لە شۆڕشی کورد و لەو پێناوەدا هەرچی بتوانم دەیکەم و هاوکاری ئێوەش ناکەم. پێیان وت، هاوکاریمان نەکەیت پەشیمان دەبیتەوە. ئەوە بوو باوکیان شەهید کرد. سەرەتا بە سەیارە لێیان دا. بڕوایان نەکردبوو کە مردووە. چووبوونە سەری و بە فیشەکیش لێیان دابوو. هەروەکو ڕێکەوتێک لە یەکی یەکی 2007 ئەمریکیەکان چوونە ماڵی مامەکەی تری لە دۆرە و کوشتبوویان و وتیان. وامان زانی تیرۆرستە. ئەم مامەیە هەم مامی بوو هەم خەزووریشی بوو. باوک و دوو مامەکەی هەر یەکەیان بە سێ فیشەک و لە سێ کاتی جیاوازدا شەهید کران. تاکو 22 شەشی ساڵی 1971 کە کۆبوونەوەیەکی گشتی لێژنەی ڕاپەراندنی یەکێتی قوتابیانی کوردستان بە سەرپەرشتی شەهید سامی عەبدولڕەحمان و ڕەوانشار عەزیز عەقراوی لە بارەگای لقی پێنجی پارتی دیموکراتی کوردستان درا. لەو کۆبوونەوە بڕیار درا کە گۆڕانکاری لە مەکتەبی سکرتاریەت و لە سەرۆک و و لە ئەوەکان بکرێ. ئەوە بوو کاک عادیل موراد لەو ڕۆژە بۆ سەرۆکی یەکێتی قوتابیانی کوردستان و بەندەش وەکوو سکرتێری گشتی مامەوە. هەر کە دوای بەیانی یانزەی ئازار لە 1970 بڵاو کرایەوە، تر کاک عادل موراد پەیدا بوو لە ناو شاری بەغدا. من بە حوکمی ئەوە لە ڕێکخستنە نهێنیەکانی یەکێتی قوتابیانی کوردستانی ئەو سەردەمە بووم واتوانم بڵێمیش ئەو کاتەیش لە ناو پارتیش بووین لە دوای یانزەی بەیانی یانزەی ئازار هەمومان دەرکەوتین مەجموعەیەکی گەنج بووین لاو بووین ئێستش زۆریان یەتە یادم و بیرم کە کاک عادلمان بینی یعنی وەکو جەژنێک بوو بۆ ئێمە کە ئەو پیاوە گەورەیە تەسحیە بە خۆی و بە بنەماڵەکەی و بە هەموو شتێک بدات و بچێ بێ پێشمەرگە و بگەڕێتەوە لە ناو قوتابیان و خوێنکاران کار بکا بۆ ئیمە شتێکی زۆر گەورە بوو. یەکەم جار من کاک عادلم لە ڕێگای شەهید کاردۆ گەڵاڵی ئامۆزام ناسی لە کە ئەو کاتی کاک عادل سکرتێری یەکێتی قوتابیانی کوردستان بوو و شەهید کاردۆش مەسئولی لقی قوتابیانی هەولێر بوو. دوای ئەوەی کە شۆڕش دەستی پێکردەوە شۆڕشی ئەیلولی مەزن ساڵی 1974 ئێمە باوکم پێشمەرگە بوو ناوی یەکی دەشتی هەولێر بوو ڕۆیشتن بۆ شاخ وردە وردە قۆناغ بە قۆناغ ماڵمان گەیشتە دەربەندی ڕایەتێ کە ئێمە پێشەش ماڵ بووین عائلە باوکمە لە جەپە بوون ئێمە چوینە دەربەندی ڕایەت لە دەربەندی ڕایەت سودفە سکرتاریەتی قوتابیان مەقەڕەکەیان لە دەربەند بوو کاک عادلی نەمر سکرتێری قوتابیان بوو ئەو کاتە خۆی لێ بوو ئێمە چوین لەوێ جێگا و ڕێگا خەڵک هەمووی هاتووە دەرەوە جێگا نەبوو شوێن نەبوو دوو ژوور هەبوو لەوێندەرێکە ئەوانی تیا بوون قوتابی خوێندکارانی تدا یعنی قوتابیانی تدا بوون کاک عادل هینی کرد داوای لە قوتابیەکان کرد لە کە ئەو شوێنە بەجی بێلن بێن خیوەت هەردەن لای خۆی ژوورەکانی بۆ ئێمە چۆل کرد. زەمانی ئینگلیز مامی یەکەمی شەهید کرا، زەمانی سەدام باوکی و زەمانی ئەمریکیەکانیش مامی دووەمی شەهید کرا. لە ساڵی 1965 پەیوەندی بە ڕێخستنەکانی پارتیەوە دەکات لە بەغدا، هەر لەو ساڵەدا شەڕ لە کوردستان دەستی پێکردبوو. عەبدولسەلام عارف سەرۆک کۆماری عێراق بوو، سەردانی قوتابخانەکەی عادل مورادی کردبوو. هاوڕێکانی بەمیان وت تۆ عەرەبییەکەت لە هەموومان باشترە، پێویستە قسە بکەیت و بڵێ بۆچی شەڕ هەیە لە کوردستان. عادل موراد چووە سەر شانۆی هۆڵەکە و دەستی کرد بە قسەکردن، پێی وت سیادە الرئیس. لماذا الحرب فی کوردستان؟ وتی بۆ شەڕ دەکەن لە کوردستان و مافی کوردەکان نادەن و دەیانچەوسێننەوە؟ بێگومان ئەوە جورئەتی دەویست لەو تەمەنەدا و خوێنکار بیت و قسەی وا بەرامبەر بە سەرۆک کۆمار بڵێی. لە ساڵی 1966 دا لە بەشی کیمیای کۆلێژی پەروەردەی زانکۆی بەغدا وەرگیراوە و لەو ماوەیەدا سەرپەرشتی بەشێکی ڕێکخستنەکانی بەغدادی کردووە. لە ساڵی 1969 چۆتە شاخ و بوو بە ئەندامی ناوچەی پارتی لە باڵەک، لە هەمان کاتدا لەبەر کەمیی مامۆستای گوندەکان لە خوێندنگەی یەکێک لە گوندەکان دەست بە کاری مامۆستایی دەکات. لە پانزە ی حەوتی 1970 کۆنگرەی یەکێتی قوتابیان بەسترا و بە سکرتێری ڕێکخراوەکە هەڵبژێردرا. پاشان داوای لێکرا بۆ ئیشوکاری قوتابیان تەفەروغ بکات. پاشان بە گوێرەی بەیاننامەی یانزە ی ئازار دەبوو جێگری هەموو سەنتەر و ڕێکخراوەکان کورد بن. بۆیە ئەم بوو بە جێگری کەریم مەلا سکرتێری رێکخراوی قوتابیانی عێراق. خوالێخۆشبوو مەلا مستەفا و برادەرانی مەکتەبی سیاسی حەزیان دەکرد ئەو کەسەی دەچێتە ئەو شوێنە عەرەبیزانێکی چاک و کوردێکی پاک و دڵسۆز بێ نەوەک بەعسیەکان بیکڕن. دەیانزانی کە عادل موراد ئەو سیفەتانەی تێدایە و بەعسییەکانیش ناتوانن ئیرادەی لاواز بکەن و بیکڕن. یەکەم جار لە ساڵی 1969 خوالێخۆشبوو مەلا مستەفا بینی، سکرتێرەکەی مەلا مستەفا کە ئەمین ناوێک بوو خەڵکی خانەقین بوو هاتە لای بۆ ئەو مەبەستە. مەلا مستەفا پێی وت، کوڕم، دەستت خۆش بێت تۆ لە بەغداوە هاتووت بۆ ئێرە بۆ بەشداریکردن لە شۆڕش. پاشان دەمانچەیەکی پێدا بە دیاری. ئێمە کە لە یەکێتی قوتابیانی کوردستان بووین، یەکێتی قوتابیان کوردستانی ئەو سەردەمە ڕێکخراوێکی زۆر گەورە بوو. ئەتوانم بڵێم تا ڕادەیەک قەبارەی بە قەبارەی حزب پارتی بوو و دەور و ڕۆڵی گەورەی عادل مراد شتێکی سەرەکی بوو. سەدان گەنج بە ئەوەی کە عادل مرادیان خۆشەویست چونە ناو ئەم ڕێکخراوە و کاک عادل مراد پیاوێکی ئەوەندە گەورە بوو خەڵک تامەزرۆی ئەوە بیبینێ خەڵک هەوڵی ئەدا بە هەر چۆنێ بگاتە لای عادل مراد بۆ لەبەرەوە عادل مراد هەم خەباتی هەم تێکۆشانی لە ناو بزوتنەوەی ڕزگاریخوازی گەل و نیشتیمان عادل ڕۆڵێکی گەورەی بینیبوو. کاک عادیل دوو شێوازی دوو شێوازی لە هەڵسوکەوت هەبوو لەگەڵ مەمانان کە ئێمە ئەو سەرۆک و من سکرتێری گشتی یەکێتی قوتابیان و پاشی لە مەجالەکانی دیکە من لە تەئاخی و لە سەرەوانە قەت هەستت بەوە نەدەکرد کاک عادل پیاوێکی تۆرە و تەنگاوە یان پیاوێک کە ڕۆح زلە بەڵام لە کۆبوونەوەکانمان لەگەر چ مەکتەبی تەنفیزی یەکێتی قوتابیانی عێراقی چ لەوەی بۆم گێڕایەوە لە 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 قاهیرە کاک عادیل تۆم بۆ بەرامبەر نەیارانی نەیارانی کورد مەبەستمە هەندێک جار وەکو هەر مرۆڤێک ڕەخنەی لێ دەگیرا کە کاک عادیل توندە بەرامبەر پارتی دیموکراتی کوردستان من لە حەقیقەتدا ئەو مەسەلەم قەت لەگەڵ باس نەکردووە چونکە وەکو دەڵێ پەیوەندەکانم هەندە برایانە بوو یعنی کە پێکەوە دەبووین ئەو بیری دەچوو کە یەکێتی نیشتمانی کوردستانە و منیش بیرم دەچوو کە پارتی دیموکراتی کوردستانم. لە ڕۆژی دوانزەی چوار دوانزەی چواری 75 ئێمە بە تەیارە هاتین بۆ بەیروت من بووم کاک عەبدولڕەزاق عەزیز و ئەو برادەرانە کاک بەرەحمەتی نوری شاویس، بەرەحمەتی دارە تۆفیق، کاک حەبیب محەمەد کەریم و ڕەنج دکتۆر ڕەنج کوری نوری شاویس. خەڵکی تریش هەبوو نایەتە بیرم ناوەکان. ئەوانە هەمووی لە یەک تیارە لە لە دوانزەی چوار هاتین بۆ بەیروت. ئێمە عەلەساس تەنسیق بکەین تەجدیدی حیزبی دیموکراتی کوردستان بەڵام بە شەرتێک کۆنەکان تیا نەبن شەفی قەزاز و جەمال عەلەمدار و فڵان و ئەو کارانەی کە ئێمە اعتبارمانە کرد ئەوانە مەسئولی نەکسەن بە حەقیقەت خۆیان مەسئول نەکسە نەبوون بەس من لە کات خۆی ئەمانت ئەمانە ستافی کۆنن نابێت یابن هەر شتێک تازە دروستکەیت ئەبێت لە خەڵقی تازە فکری تازە بیرێکی تازە ئێمە ڕێیمان ئەوە بوو. کوڕێکی قسە خۆش گاڵتەچی پاک فیداکار فیداکار زوو چوو پێشمەرگەیەتی کرد بووە پێشمەرگە لە پێشمەرگەتی ئازا بوو لەوێش وازانم ئێمە لەبەر سیرین بووین ئەو لە دیلمان بوو لە کۆ بوو لە شوێنێکە بوو سەری یەکمانە یەکتریمان ئەدی یەکێک بوو لەو کەسە تێکۆشەرانەی کورد کە تا تا ڕادەیەک پشتگوێ خراوە و شتی زۆری لەسەر نەنووسراوە کە ئەبێ لەسەری بنووسرێ. پاش ساڵێک لە چوونە شاخ بە هۆی ڕێکەوتننامەی شوومی جەزائیرەوە، شۆڕشی کورد تووشی نسکۆ بوو. عادل و هەڤاڵەکانی هەوڵیان دا بەرگری بکەن. ئەوە بوو لە سیانزەی سێی 1975 کاغەزێکی مام جەلالی پێگەیشت لە ڕێگەی فازیلی مەلا مەحمودەوە کە دەڵێ ئامادەکاری خۆتان بکەن و ڕووبەڕوو دەبینەوە و بەردەوام دەبین لە شۆرش و شتێکی تازەمان بەدەستەوەیە و داوای لە عادل موراد کرد کە خەریکی ئیش و کار بێ هەروەها نامەی بۆ چەندین کەسی تریش ناردبوو لە ڕاستیدا نامەکانی ئەویش بوون بە تروسکەی هیوا بۆ نیشتیمانپەروەرانی کورد و ورەی هەمووانی بەرز کردەوە. عادل موراد هاوڕێ لەگەڵ عەبدولڕەزاق فەیلی دەچن بۆ سووریا، لەوێ چاویان بە مام جەلال ئەکەوێت. ئەو کاتە فواد مەعسووم لە قاهیرە دەبێت. مام جەلال تەلەفونی بۆ دەکات. ئەویش دێت و دەڵێت دەبێ ئێمە شتێک دروست بکەین. هەموویان ڕێک دەکەون لەسەر دەستپێکردنەوەی شۆڕش. ناوی زۆر کەس دەهێنرێت بۆ بەشداریکردن لە دەستەی دامەزرێنەر شۆڕشی نوێ، بەڵام مام جەلال دەڵێ ئەم چوار هەڤاڵە بەسە کە بریتی بوون لە مام جەلال، فواد مەعسوم. عەبدولڕەزاق فەیلی و عادل موراد. لە ڕۆژی 22 ی پێنجی 1975 لە قاوەخانەی توڵەیتوڵەی ناوچەی ئەبو ڕومانەی دیمەشق یەکەم کۆبوونەوەی ڕەسمییان کرد بە سەرۆکایەتی هەڤاڵ مام جەلال. پرسیارەکە ئەوە بوو کە پێویستە سەرەتا چی بکەن؟ پاشان بڕیاریان دا کە پێویستە ڕێکخراوێکی سیاسی دروست بکەن و بڕیاریشیان دا ناوەکەی یەکگرتنی نیشتیمانی کوردستان بێ وەک ڕێکخراوێکی نیشتیمانی جەماوەری و جێگەی ڕووناکبیران و نیشتیمانپەروەر و مارکسی و جێی کرێکار و جوتیاران و برجوازی بچووک و هەموو چین و توێژێکی تێدا ببێتەوە. پاشان بەیاننامەیشیان نووسی. دواتر مام جەلال وتی، برادەرانی ئەوروپا وتویانە با ئێمەیش بەشدار بین، بەڵام ناتوانین بێینە سووریا. بۆ نموونە کاک عومەر شێخ موس کوردی سووریایە ناتوانێ بێ و لە بەرلین یەک دەبینین. لەسەر داوای مام جەلال عادل موراد دەستی کرد بە دروستکردنی رێکخستنی یەکێتی لە دەرەوە. سەردانی بولغاریا و رۆمانیا و ئەڵمانیای کرد. یەکەم جار چوو بۆ بولغاریا، ئینجا چوو بۆ ڕۆمانیا و پاشان چوو بۆ هەردوو ئەڵمانیاکە. پاشان لە کۆبوونەوەی بەرلین کە مام جەلال هاتبوو بۆ ئەوێ، بەڕێزان دکتۆر کەمال فواد و کاک نەوشیروان مستەفا کە لە نەمساوە هاتبوون و عومەر شێخ موس لە سویدەوە هاتبوو، ئامادە بوون. لە دامەزراندنی یەکێتی لە یەکی شەش 75 کە لە سووریا دامەزرا 20 ڕۆژیش پێنەچوو نامەیەکی بۆ من هات لەگەڵ بەیانی یەکەمی یەکێتی و داوام لێ دەکاتن کە داخلی ئەو ڕێکخستنە تازەیە بین و ئومێدی ئومێد بەخشە شۆڕش تازە دەکەنەوە و نامەی دیارە بۆ خەڵکی تریش نووسی بوو ئەمە ئەو سێ مانگە دوای وەرگرتنی نامەکەی خەڵکێکی زۆرمان تەنزیم کرد هەر لە پەیوەندی دابووین بەهۆی سەفارەتی سووریەوە نامەکانمان تەسلیمی وان دەکرد و ئەوانش دەیانگەیاندە دیمەشق و هەر لە ڕێگەی ئەوانیشەوە وەڵامەکانیان دەهات و دواتر من لە حەوتی دەی 75 منیش چووم بۆ سووریا ئیتر دۆستایەتیمان و پێکەوە کارکردنمان لەو وەختەوە بەردەوام بوو و لە چۆن پێشتر هەر هاوڕا بووین لە زۆر زۆر شت و لە دیمەشق لە بەیروت هەندێک جار لە سەردانەکانی ئەوروپا ئەگەرچی ئەو زیاتر مەسولیەتی گەورەتر بوو و مەسولی عیلاقات بوو لە یەکێتیدا دامەزراندنی یەکێتی خوێندکاران دەورێکی کاریگەری هەبوو دەتوانم بڵێم سەدان ئەندامی بۆ یەکێتی ڕێکخست و لەبەرئەوەی پێشتر سەرۆکی یەکێتی قوتابیانی کوردستان بوو پەیوەندێکی زۆری هەبوو لە چوو هەر وڵاتێک ڕێکخستنی دروست دەکرد لە ئەڵمانیا لە نەمسا لە فڕەنسا لە ئینگلتەرا. لە ڕۆژی یەکی مانگی شەش واتە لە یەکی شەش یەکێتی دامەزرا، بەڵام بەیاننامەکە لە 25 ی پێنج نووسرا. پاش گەشتەکەی ئەوروپا عادل موراد گەڕایەوە سوریا و دەستکرا بە کۆکردنەوەی پێشمەرگە. کاری دووەم هێنانی خەڵکی پەناهەندە بوو لە ئێرانەوە بۆ سوریا، ئەوکاتە یەکێتی سێ چوار کەسی هەبوو ئیشی باشیان لە ئێران دەکرد. لای فەلەستینیەکان دەستیان کرد بە ڕاهێنان، عادل موراد کۆمەڵ کۆمەڵ دەیبردن بۆ سنووری سوریا، سەربازگەی مەشقەکان لە شاخە بەرزەکان بوون. ڕۆژی حەڤدە ی دوانزەی 1975 یەکەم کۆبوونەوەی دەستەی دامەزرێنەری یەکێتی سازکرا بە سەرۆکایەتی هەڤاڵ مام جەلال، لە کۆبوونەوەکەدا چەند بڕیارێکی گرنگ درا، دوای ڕاوێژ و گفتوگۆیەکی زۆر، وەکو دەستکردن بە شەڕی پارتیزانی دژی هێزەکانی ڕژێمی بەعس. عادل موراد لە لیبیاوە پارەی هێنا. یەکەم بڕە پارەی زۆر لە لیبیاوە کە هێنای نزیکەی چوار ملیۆن فڕەنکی فەڕەنسی بوو کە دەیکردە نزیکەی 380 هەزار تا 400 هەزار دینار. دوابەدوای دامەزراندنی یەکێتی، لێپرسراوێتی رێکخستنی نێو وڵاتان دەکەوێتە ئەستۆی عادل موراد و دواتریش بۆ دروستکردنی رێکخستن لە ئەوروپا دەچێتە ئەوروپا و توانی بناغەیەک بۆ رێکخستنی یەکێتی لە چەند وڵاتێکی ئەوروپی دابنێت. پاش گەڕانەوەی بۆ سوریا لەگەڵ ئەندامانی دیکەی دەستەی دامەزرێنەردا سەرقاڵی دابینکردنی پێویستییەکانی دەستپێکردنەوەی خەباتی چەکداری دەبێت لە کوردستان و لەم ڕووەشەوە لێپرسراوی ئەرکە لۆجستییەکان و ناردنی مەفرەزە سەرەتاییەکانی بۆ ناو وڵات ئەکەوێتە ئەستۆ. لە مانگی کانوونی دووەمی ساڵی 1975 دەگەڕێتەوە بۆ کوردستان و لە ناوزەنگ دەگیرسێتەوە، بەڵام لە مانگی شوباتی هەمان ساڵدا لەبەر هەندێک هۆکاری سیاسی واز لە یەکێتی دەهێنێ و دەگەڕێتەوە بۆ سووریا، پاشان لە ڕۆژنامەی سەفیر وەک ڕۆژنامەنووس دەست بە کار دەبێت. لە ساڵی 1981 پەیوەندی بە حزبی سۆسیالستی کوردستان دەکا و لە کۆنگرەی یەکەمی ئەو حزبەدا کە لە مانگی ئایاردا بەسترا، بە ئەندامی کۆمیتەی سەرکردایەتی هەڵدەبژێردرێت. لە ساڵی 1989 گەڕایەوە بۆ ئەوەی سەردانی برادەرانی بکات لە ئێران. لە بانەوە گەڕایەوە بۆ کوردستان و چووە بۆ گوندی کاولان، حەزی دەکرد ئەو برادەرانە جارێکی تر بگەڕێنەوە بۆ ناو یەکێتی بۆ ئەوەی ڕۆڵێکی گرنگتریان هەبێ، هەرچەند ئەو کاتە بەقسەیان نەکرد، بەڵام لە ساڵی 1993 بەشێکیان گەڕانەوە و بەشێکی تریشیان چوونە ناو پارتی. کاک عادل هەر لە سەرەتای گەنجایەتیەوە بیروباوەڕی نەتەوەیی هەبوو بە تاکید یانی وەکو زۆربەی زۆری برا فەیلیەکان کە لە بەغدا بوون لەبەرئەوەی ڕووبەڕووی شۆڤێنێتی عەرەب بوونەوە بەڵام عادل لە خوێندنی سەرەتاییدا مامۆستایەکی هەبوو سەلام عادل کە ئێعدام کرا حزبی شوعی بوو مەکتەبی سیاسی حزبی شوعی بوو سکرتێری حزبی شوعی بوو ئێعدام کرا زۆر موعجیب بوو پێی متەسریش بوو پێی بۆیە سەرەڕای ئەوەش کە بیروباوەڕ نەتەوایەتی هەبوو بەڵام متەسر بوو چەپیەی کە ئەو بیروباوەڕەی کە ئەو باسی دەکرد لە خۆشویستنی هەژاران کاک عادل و زۆری تریش ئەوانە کە لە بیروباوەڕی چەپیان هەیە لە ڕەفتاریاندا لە بیروباوەڕیاندا لە داڕشتنی سیاسەت و دانانی بەرنامەدا تەماشاکەی بە ئیتیجاهی ئەوەی چۆن خزمەتی هەژاران بکرێتن و کەم دەرامەتان بکرێتن و ئەوەی هەموو جار مام جەلال دەیوت ئەبێ بڕۆنە خانووە ئەو خانوانەی کە بە قوڕ دروستکراون هەژارن لە خزمەتی ئەواندا بن بۆیە دەتوانم بڵێم عادل هەم پیاوێکی نەتەوەیی بوو، کوردپەروەر بوو، وەکو زۆربەی زۆری فەیلیەکان وتم، لە هەمان کاتیشدا پیاوێکی چەپ بوو، باوەڕی بە سۆسیالیست هەبوو، باوەڕی بەوە هەبوو کە خەڵک دەبی یەکسان بیتن، عەدالەتی ئیجتماعی هەبیتن و فەرق و جیاوازی نەبێت لەناو کۆمەڵدا ئیلا بە بەو شێوەیە کە مەعمولە یانی ناسراوە ئەو مجتەماعاتانەی پێشکەوتوون نموونەی دایمەن باسی دەکرد ئەیوت ئەو وڵاتانەی کە وەکو سوید، وەکو فێنلەندا بە هۆی سۆسیالیستی دیموکراتەوە پێشکەوتوون، کۆمەڵگایەکیان دروست کردووە کە کۆمەڵگایەکە عەدالەتی تێدایە، ڕاستە فەرق و جیاوازی هەیە بەڵام فەقیری تێدا نییە و یانی ئومێدی دەکرد ڕۆژێک لە ڕۆژان بگەینە ئەو کۆمەڵگایە. کاک عادل ڕۆڵێکی یەکجار گەورەی هەبوو دوای ئەوەی کە شۆڕشی ئەیلولی مەزن ساڵی 1975 تووشی ئەو نسکۆیە گەورە بوو دوای ئەوە یەکسەر کاک عادل لەگەر کۆمەڵێک هاوڕێی خۆی و برادەر و دۆست ئێرانیان بەجێ هێشت و بەرەو لوبناان کەوتنە ڕێ هاتنە لوبناان لوبناان و سووریا لەوێندەرێکە بە حکمی ئەوەی کە کاک عادل یعنی یەک پەیوەندیەکی فرەوان و بەهێزی هەبوو لەگەل ڕۆژنامە نووسان و لەگەر شخصیات و سیاسمەداران و ئەو حیزب و ڕێکخراوە چەپانەی ئەو سەردەم بە تایبەتی لە ساحی عەرەبی یانی ڕۆڵێکی یەکجار پتەوی هەبوو بە خۆشت دەزانی کاک عادل خۆی لە دایک بووی بەغدایە و سەقافەتێکی عەرەبی بە قووەتیشی هەبوو و قوڵیش بوو لە زمانی عەرەبی و شارەزایەکی باشی هەبوو لە پەیوەندیەکانی دەرەوە و یەک نێتی بە قووەتی پەیوەندیەکانی هەبوو لەگەڵ شخصیات و بەتایبەتی منەزەمەی تحریر فەلەستینی و یاسر عەرەفات و ئەوانەی کە فەلەستینیەکان لەو سەردەمیدا لە هەموو لەگەر هەموو ڕێکخراوەکان لەگە فەتح لەگەر جەبهەی شەعبی لەگەر جەبهەی دیموکراتی باشترین پەیوەندی هەبوو یعنی یەکێک بوو لەوانەیە کە دەتوانم بڵێم لە سەرەتای دروستبوونی یەکێتی نیشتیمانی کوردستان کە ڕۆڵێکی یەکجار گەورەی بینی بۆ ڕێکخستنەوەی هەموو کادیرە کۆنەکانی کە لەگەر پارتیش بوون ئەو کاتی بە حوکمی مەوقعی خۆی کە سکرتێری یەکێتی قوتابیانی کوردستان بوو بە حوکمی ئەوەی کە لە بەغدا ژیابوو و هەمیشە ساحب کوڕێکی ساحب مەوقف و هەڵوێست و جەریء بوو. ئێمە لە دوای 76 کە من چووم بۆ بەیروت و مەکتەبی علاقاتم دروست کرد و کورێک هەبوو باش بوو هاتە بیرم ناوی حەمە زیادە لە سووریە لە سویدە ئەوە یاریدەری من بوو و ئیشی باشمان نەکرد نشاطاتی باشمان نەکرد و شەو و ڕۆژ خەریک ئەو ئیشانە بووین لە پاڵ ئەوەیش ئیشمە کرد تا یعنی طبعا یارمەتیکمان نەبوو محدود بوو ئەو کاتە یەکێتی پارەی زۆری نەبوو و بجگە لەوەیش لابەلا ئیشمە کرد کە بتوێنین وەزعمان باشتر بی علاقەی لەگەر فەتح و هن پێش ئیمام خومەینی بوو ئەو کاتە خومەینی دەنگی نەبوو بەڵام کە خومەینی دەرکرا عێراق دەری کرد لە ساڵی 1970 بۆ کوێت دوای ئەوە هات بۆ پاریس لە پاریس خەبەرێ بۆم هات لە مام جەلال کە زەرورە ببینین و من لەگەر یاس عەرەفات و ئەوان قسەم کرد و وەڵای تر وتیان باشە پیاوێک هەیە ناوی ڕۆحانیە کە ماوەیەک ڕئیس بەرلەمانی ئێران بوو ئیسە پیاوێکی پیر بووە گەنج بوو ئەو کاتە دێتە بیرم بینیم عەربی چا قسەیە کرد وتم وەڵی من وەک نوێنەری کورد و ئەمانە بچین بۆ لای ئیمام خۆمێنی لە پاریس زۆر پێخۆش بوو وتی کێ ڕۆن چۆن وتم وڵی وتی باشە فیزە بۆ ئێمە زەحمەتم مەترسە پاسپۆرتمان ئەمجا پاسپۆرتمان هەبوو محتاج فیزەش نەبووین وتم مشکلەی فیزە و پتاقە و هەمووی خۆمان تەرتیبەکەین وەڵای تر ئەوە بوو لە ڕۆژی دوانزەی دە 78 دوانزە وە سیزدە دو ڕۆژ بوو دوانزەی دە جەنابی دکتۆر فواد مەعسوم و کاک دکتۆر ئەحمەد بامەڕی و من من فارسی مەزانی کە چوین ئێستاش دێتە بیرم لەوێ لە پاریس قەشە یوسفمان بینی ئەبوونە ئەو کە هەنیک بە ناوی ئەوە کەنیسەیەک بچووکی هەبوو لەوێ دکتۆر عەبدولڕەحمان قاسملوشم بینی بە ڕەحمەتی. دوای ڕاپەڕین عادل موراد یەکسەر گەڕایەوە بۆ کوردستان. کە گەڕایەوە، مام جەلال و کاک مەسعود داوایان لێکرد کە خۆی بۆ ئەندامێتی پارلەمان بپاڵێوێ، بەڵام ئەم داواکەی ڕەتکردنەوە، چونکە بە ڕای ئەو، بارودۆخ و پەیوەندییەکانی نێوان یەکێتی و پارتی زۆر خراپ و هەستیار بوو، بۆچوونی وابوو شتی خراپتری بەدوادا دێ و هەر بەو شێوەیە نامێنێتەوە. لە کاتی کۆڕەوەکەدا عادل موراد لە لەندەن بوو، مام جەلال و برادەرانی تر پەیوەندییان پێوە کرد و داوایان لێکرد هەوڵەکانی بخاتە گەڕ بە ئاراستەی ڕاکێشانی هەست و بڕیاری خەڵک و دەسەڵاتی وڵاتانی ئەوروپا بۆ پشتگیری لە چارەسەرکردنی دۆزی کورد. عادل موراد سەردانی زۆربەی وڵاتانی ئەوروپای کرد، بۆ نموونە، ئیتالیا، یۆنان، فەڕەنسا و ئەڵمانیا. هاوکاریی مادی و مەعنەوی بۆ خەڵک و ئەزموونی هەرێمی کوردستان کۆکردەوە. ئەم کارە تاوەکو ساڵی 1994 درێژەی کێشا. ئیتر مام جەلال داوای لێکرد بگەڕێتەوە و لە کوردستان بمێنێتەوە. کاتێک گەڕایەوە کردیان بە بەرپرسی مەکتەبی ناوەندی ڕاگەیاندنی یەکێتی، تا ساڵی 2000 لەوێ ئیشی کرد. لەو ساڵەدا بارودۆخی تەندروستی باش نەبوو، مام جەلالیش ئاگاداری کردەوە کە خۆیان ئامادە دەکەن بۆ ڕووخانی ڕژێمی سەدام حسێن و دەبێت لە شوێنێک ئیش بکا لە یەک کاتدا وەکو ئەوە وابێ لە دەرەوەی وڵات و لە ناوەوەی وڵاتیش بێ. بۆیە داوای لێکرد بچێ بۆ سوریا وەکو نوێنەری مام جەلال لە دیمەشقی پایتەختی سوریا، ئەوە بوو مام جەلال پێی وت، تۆ متمانە پێکراوی منیت و پێویستە کەسێکی متمانەدار لەوێ بێت. لەوێش چالاکی باشی دەکرد، سەفیری وڵاتانی بیانی دەبینی بە تایبەت ئەمریکا. کە پرۆسەی ئازادی عێراقیش دەستی پێکرد دوو وەجبە داخڵی بەغدا بوون، وەجبەی دکتۆر خەسرەو گوڵ محەمەد و وەجبەی عادل موراد. کە یەکەم جار یەکێتی داغڵی بەغدا بوو دەستیان گرت بەسەر بارەگای حزبی بەعس لە گەڕەکی مەنسور و کردیانە بارەگای یەکێتی نیشتیمانی کوردستان. پاش دوو هەفتە مام جەلال چووە بەغدا و بارەگایان بۆ کردەوە و ئیتر وردە وردە ئیش و کارەکان دەستی پێکرد. ئەو ماوەیەی جەی گارنەر لەوێ بوو کێشە و گرفت زۆر بوون، پاشئەوەی پۆڵ بریمەر هات ئەنجومەنی حوکمی دروست کرد و مام جەلال ئەندامی ئەو ئەنجومەنە بوو، کاک نەوشیروان مستەفاش نوێنەری مام جەلال بوو بۆ ماوەیەکی کورت، چونکە نەخۆش کەوت و گەڕایەوە بۆ کوردستان، دواتر عادل موراد. بووە نوێنەری مام جەلال لە ئەنجومەنی حوکم. کاک عادل، من، کاک ئەحمەد بامەڕنی، ئەو سێیە بووین چووین لە دەرەوەی پاریس نۆڤێل لوشاتۆ لەوێ ئیمام خۆمەینیمان دیت و کۆبوونەوەیەکی باش بوو لەگەڵی کرا. دوای ئەوە کە ئێمە گەڕاینەوە کوردستان و ئەو حەرەکەی کە هەبوو لە ئێران سەرکەوت و شا هەڵات و ڕژێمەکەیان کەوت، ڕژێمێکی تازە دروست کرا، وەفدێکی ئێمە چوو بۆ تاران بۆ پیرۆزبایی لە لێپرسراوانی تازەی دەوڵەت. ئەوانە کاک عومەر مستەفا دەبابە، من، مامۆستا جەعفەر ئەو سێیە چووین. لەوە کاک عادل تۆزەک موتەئەسیر بوو. باشە بۆ ئەوی تێدا نییە؟ چونکە پەیوەندییەکە وەختی خۆی ئەو خەریکی بووە و دروستی کردووە. مام جەلال ئەوی دانابوو لە عیلاقیەکان نەهێنی بوو. ئەو متمانەیەی کە مام جەلالیش هەیبوو پێی هەر ئەوە بوو لە سەرەتای پەیوەندی لەگەڵ لیبیادا یەکەم هاوکاری کە بۆ یەکێتی هات لە لیبیاوە بەهۆی کاک عادلەوە بوو. یانی کە مام جەلال کاک عادلی دەستنیشان کرد و چوو یارمەتیەکەی وەرگرت و مجازەفەیەکی زۆری کرد لە ناو جان ئەو وەختی تەبان ئەو کۆنترۆلە بە قوتە نەبوو لە هینەکانان خستوێ ناو جانتای جل و بەرگەوانە شەحنی کرد یعنی ئەگەر فەوتابە ئەو پارەیە زۆرە هەموو دەڕۆیشت یاخود جودا چ هەموو جار دەیگۆت دەیگۆ باش یان مەخسەم لەوە دابوو جورئەتی هەبوو لەو لە وەرگرتنی قەرارە جا کە هاتبوو وتم باش ئەگەر ئەو جانتایە بزر بوو چێ باوەڕت پێ دەکاتن کە تۆ جانتاکەت هینەوە پێکەنین دەیگۆت وەڵا بیرم لەوەی نەکردبووە تازە هات ڕزگارمان بوو زۆر شتا عادل زۆر زۆر چالاک بوو هەتا برادێک برادێکی عەرەبمان هەبوو یانی تەعلیقی خۆشی لێدا ئەیگوت عادل جانتایەکی گچکەی پێیە پێی ئەڵێ بۆ چێ دەچی لە دیمەشق مەسەرەن ئەڵێ دەچمە مهاجرین محلێکە لە دیمەشق کەچی بەیانی خەبەر دێتەوە دەڵێن لە فرانکفۆرت بووە یا لە لەندەن بووە یعنی هەم نهێنی دەپارێز هەمیش ینی ئاسان دەکرد ئیشەکانی بۆ خۆی هەڵبستێت دائیمەن حاضر بوو بۆ چالاک بوو کارێکی تریشی هەبوو کە زۆر ئەرشیفی بوو ئەمن تالیقاتم لێ دەدا یعنی هیچ بەیانێک دەرنەدەچوو لەلاین هەر حزبێکەوە بیتن پەیوەندی بە کوردەوابی پەیوەندی بە یەکێتەوە بی دواتر پەیوەندی بە سوس ئیلا کۆپیەکی لا هەبوو حەفزشی دەکرد اینجا ئەو وەختی خۆ وەکو ئێستا نەبوو کۆمپیوتەر و هینوانە بیتن هەموو لاپەڕەی جەریدەکەی خۆی حەفز دەکردوانە بۆیە ئەوە لەسەر من تەئسیرێکی سلبی هەبوو لەبەرئەوەی ئەو هەبوو من بە عەکسەوە بووم هیچ شتێک هیچ نامەیەکم یان تەسلیمی ئەوم دەکرد یان نووسینی دەفەوتا لای من. عادل موراد بە ئەوینەوە بۆ کورد ژیا. بۆ خاک ژیا و تێکۆشا. هیچ بەربەستێک ساردی نەکردەوە. بە پاکی ژیا. نەمریی هەڵبژارد. دوای خۆشی، ڕاستگۆیی و ڕابردووی و ڕاشکاوییەکەی سەروەتێکی تر بوو بۆ بنەماڵەکەی و هەموو دەم شانازی پێوە دەکەن. هەمیشە زیندووە لە دڵی تاک بە تاکی هۆگرانی خاک و نیشتیماندا. و ئینسانێکی بە مەعنای کەلیمە مرۆڤ دۆست بوو ئینسانێک بوو یعنی ڕەفیق و هەواڵی خۆی خۆش دەویست و زۆر پەرۆشی کورد و کوردستان و کوردایەتی و مەسلەی نەتەوایەتی بوو و لە هەمووشی مهمتر بەڕاستی بۆ من کە ئێستا پێویستە باسی بکەم کە عادل نەک هەر لە کوردستانی عێراق لە کوردستانی لە باکوور لە ڕۆژهەڵات لە ڕۆژئاوا یعنی دەتوانم بڵێم باشترین پەیوەندی بوو یەکەم کەس جار کە عەبدوڵا ئۆجالان هاتە سووریا کاک عادل و چەند برادەرێک بینیان هەموو شایان کرد و یارمەتیان کرد و هینیان کرد ئەو کاتی ئەو لە سووریا بوو. یادی عادل مراد نەمرە چ لە ناو کوردی فەیلیا چ لە ناو کورد هەموویا چ لە عیراقیشا چونکە ماوەیەکی زۆر لە بەغا ئیشی کردووە. وەڵاهی ئینسان کە ئیشێک ئەکا و شتێک ئەکا مەسەل من ئەبێ بە من بڵێت لە چی پشیمان نیت من لە یەکێتی پشیمانی مەسەلەن لە حەرەکەی کوردی پشیمانی لە خوێندکاران پشیمانی پشیمان ئەوەیە مەسەلەن ئەم ئیمکانم هەبوو ئمە خۆمان زەمالاتی ئەماندا بە تەڵەبە و شت من مادام لە 71 ئیمکان هەبوو زەمالەیەک وەرگرم لە وڵاتیکی باش یان قبول مەسەن قبولم هەبوو لە بریتانیە بۆ طب بخۆنم نەچووم حەزمە کرد من دکتۆر بوو بە وا هەر لە مناڵیەوە حەزمە کرد ئەو ئیشە بکەم و من تەسەورەکەم ئەگەر دکتۆر بووبام ئەبوومە دکتۆرێکی باش من وا تەسەورەکەم ئەگەر دکتۆری دکتۆریم بکردا ئەبوومە دکتۆرێکی باش ئەم توێنی زیاتر خزمەتی ملەتەکەم بکەم. لە ساڵی 2004 تا 2010 عادل موراد بووە باڵوێزی عێراق لە ڕۆمانیا، ماوەی شەش ساڵ باڵیۆز بوو لە ڕۆمانیا، دوو مانگ جارێک بۆ کۆبوونەوەی مەکتەبی سیاسی دەهاتەوە بۆ کوردستان. دوو هەفتە پێش کۆنگرە گەڕایەوە کوردستان، داوای لێکرا ببێتە سەرۆکی کۆنگرەکە، بە کۆی دەنگی ئەندامانی کۆنگرەکەش پەسەند کرا. عادل موراد هەمیشە لەگەڵ هێنانە پێشەوەی گەنج و ژن بوو، ئەو پێشنیازی کۆتای ژنی کرد و فەرز کرا. لە دوایەوەی لە ساڵی 2010 لە کۆنگرەی سێیەمی یەکێتی نیشتیمانی کوردستاندا خۆی بۆ کۆمیتەی سەرکردایەتی هەڵنابژێرێت، لە ساڵی 2012 دا لێپرسراوێتی ئەنجومەنی ناوەندی یەکێتی پێدەدرێ کە ئەمە دوایین وێستگەی کاری سیاسی بە گشتی و بە تایبەتیش لە ناو یەکێتی نیشتیمانی کوردستاندا دەبێ. ئەم خەمخۆرەی نیشتیمان دوای 53 ساڵ کاری سیاسی و بەرخۆدان، ڕۆژی 18 ی ئایاری 2018 دوای ململانێیەکی سەخت لەگەڵ نەخۆشی لە وڵاتی ئەڵمانیا کۆچی دوایی کرد و لە ڕێوڕەسمێکی پڕشکۆشدا ڕۆژی 24 ی ئایاری 2018 لەسەر وەسیەتی خۆی لە شاری سلێمانی و لە گردی سەلیم بەگ بە خاک سپێردرا.